لە چواچەوەی ئەو پرۆژانی پێشکەش بە سەرۆکایەتی پارلەمانی کوردستان کراوە لە نێویاندا پرۆژەی بودجەی حزبەکان هەیە. بە چ پێوەرێک بودجەی حزبەکان لە هەرێمی کوردستان دابەش دەکرێت؟ بەپێی ئەو پرۆژەیە کام حزب بودجەی پێدەدرێت و کام حزب لە بودجە بێبەش دەکرێت؟ لەو بارەیەوە شێرکۆ حەمەمین ئەندامی فراکسیۆنی گۆڕان لە پارلەمانی کوردستان بۆ کورسات نیوز وتی لەو پرۆژەی کە پێشکەشی سەرۆکایەتی پارلەمانی کوردستان کراوە بۆ پێدانی بودجەی حزبەکان ئاماژە بۆ ئەوە کراوە بەپێی ژماری کورسی پارلەمانی یاخود بەپێی ژمارەی دەنگەکان و لە چوارچێوەی پێوەرە دیموکراسیەکان دابێت. سەبارەت بەوەی ئەگەر حزبێک بەشداری پرۆسەی سیاسی نەکردبێت و خاوەنی کورسی پارلەمانی نەبێت لە دوای پرۆسەی هەڵبژاردن وەکو حزب خۆی ڕاگەیان دەبێت، چۆن لەو پرۆژەیەدا ئاماژەی پێکراوە و بودجەی ئەو حزبانە چۆن دابین دەکرێت؟ شێرکۆ حەمەمین وتی ئەوە دەکرێت لە کاتی گفتوگۆکردن لەسەر پرۆژەکە لە ناو پارلەمانتاراندا قسەی لەسەر بکرێت و بگەینە خاڵێکی کۆتایی لەسەری، بەڵام بەمەرجێک ئەو حزبە قوارەیەکی سیاسی بێت و بارەگەی دیاریکراوی هەبێت و لە چواچێوەی پێوەرە دیموکراسیەکان دابێت. تەلار لەتیف لە فراکسیۆنی یەکێتی لە پارلەمانی کوردستان لەو بارەیەوە دەڵێت بۆ پێدانی بودجەی حزبەکان پێویستە هەموو لایەنەکان لێک بدرێتەوە، ژمارەی کورسی پارلەمان و ژمارەی دەنگ و مێژووی خەباتی سیاسی، هەروەها ئەو حزبانەی لە دەسەڵاتدان یاخود لە دەسەڵاتدانین پێویستە هەموو پێوەرەکان لێک بدرێتەوە بۆ ئەوەی حزبەکانیش بتوانن سوودمەند بلێی. بەهۆی ئەوەی لە هەرێمی کوردستان فراحزبی هەیە، ئەگەری ئەوە هەیە پرۆژەی بودجەی حزبەکان یەکێک بێت لەو پرۆژانەی کە زۆرترین گفتوگۆی لەسەر بکرێت. لەو بارەیەوە ئاری هەرسین ئەندامی فراکسیۆنی پارتی لە پارلەمانی کوردستان بۆ کورسات نیوز وتی بە شێوەیەکی گشتی لە دنیای دیموکراسیدا دوو مۆدێل هەیە بۆ پێدانی بودجە بە حزبەکان، یەکێک لەوانە بەپێی ژماری کورسی پارلەمانیە و مۆدێلی دووەمیش بەپێی ژماری ئەندامانی حزبە، بەڵام بە شێوەیەکی ڕاستەقینە بتوانرێت ژماری ئەندامانی دەستنیشان بکات و بەو پێش ئالیەتەکانی بۆ دابین بکرێت. سەبارەت بۆ حزبانەی بەشداری پرۆسەی هەڵبژاردنیان نەکردووە و بودجەیان بۆ دابین نەکراوە، بە چ شێوازێک سوودمەند دەبن لە وەرگرتنی بودجە؟ ئاری هەرسین ئاماژەی بۆ ئەوە کرد یان دەبێت بەندێک بۆ پرۆژە یاساکە دابنرێت یاخود ئالیەتێکی دیکە بدۆزرێتەوە بۆ ئەوەی ئەو حزبانەی کورسی پارلەمانیان نیە لە بودجە سوودمەند بن. ئاری هەرسین لە کۆتاییدا جەختی لە بۆچوونەکەی خۆی کردەوە وتی ئەو حزبانەی کورسی پارلەمانیە نییە لە کاتی بانگەشەی هەڵبژاردنەکاندا پێویستیان بە پارە هەیە بۆ بانگەشە. لەبەر ئەوە ئەگەر بەپێی ژماری ئەندامی حزبەکان بودجە دابین بکرێت، ڕێگایەکی مەدەنی ئەو حزبەکانیش سوودمەند ئەبن لێی. بە پێچەوانی ئەو بۆچوونانی سەرەوە، ئەبوبەکر هەڵەدنی ئەندامی فراکسیۆنی یەکگرتووی ئیسلامی لە پارلەمانی کوردستان بۆچوونی وایە کە تەنها ژماری کورسی پارلەمانی بکرێتە پێوەر بۆ پێدانی بودجەی حزب. ئەبوبەکر هەڵەدنی بە کورسات نیوزی ڕاگەیاند پێوەری ئیستحقاقی هەڵبژاردن و ژماری کورسیەکان باشترین ڕێگەیە بۆ پێدانی بودجەی حزبەکان. هەروەها دەشڵێت ئەو حزبەی نتوانێت لە پرۆسەی هەڵبژاردنەکاندا کورسی بەدەست بهێنێت، ئەوە با بچێتە ناو ئەو حزبانەی دیکە کە لە بیرو بۆچووندا لە یەکەوە نزیکن. سەبارەت بەوەی ئەو بۆچوونە جۆرێک لە ڕێگری لە دیموکراسی و فراحزبی لە کوردستان دروست ناکات، ئەبوبەکر هەڵەدنی وتی مانای نیە لە هەرێمێکی سێ شاریدا زیاتر لە 47 حزب هەبێت و بەشێکیشی نتوانێت کورسیەکی پارلەمان بەدەست بهێنێت. لەبەر ئەوە پێویستە ئەو حزبانە لەگەڵ ئەو حزبانەی دیکە یەک بگرن یان بچنە ناو حزبەکانی تر کە لە بیرو بۆچووندا لە یەکەوە نزیکن. جێگەی ئاماژەیە لە خولی چوارەمی پارلەمانی کوردستاندا لە سەرەتای دەستپێکی دانیشتنەکاندا ژمارەیەکی زۆر پرۆژە یاسا پێشکەش بە سەرۆکایەتی پارلەمان کراوە. ئەگەری هەیە ئەم پرۆژە یاسایە زۆرترین گفتوگۆی لەسەر بکرێت.